هەتا ئەمن بمێنم نەک چاوم لێ هەتا ئەمن بمێنم خزمەتکاری بیمە هەتا بمێنم. ئەو خۆشەویستەی نێوان خوشک و برا ئەبینین لەو سەردەمەیا کەم بۆتەوە بەڵام ئێوە خۆشەویستێکی زۆر جوان خۆشەویستێکی پتەوتان هەیە. ڕاستە قسەکە زۆر جوانە ئەوە ئەو مەسەلەن لەو یەک دوو پۆستم کردبوون بۆ خۆم هەر لە ئەوەکەی خۆم لە پەیجەکەی خۆم دام نابوون چەند کۆمێنتەکەم بۆ هاتوون هەبووە مەسەلەن کوتویەتی خۆزگە تو برای من بای یان حەسوودی بە خوشک و برایەتیەوە دەبین مەسەلەن برام هەیە لەسەر یەک کەلیمە قسەی 7 ساڵە نامدوێن یان مەسەلەن لەسەر هاتوچۆم ناکە ئەو شتانە وانە من ڕۆژەک دەبینی ئەوە دەستە لای ماڵە برایەکم یان شتێک تەلەفۆنی بۆ دەکەم یان قسەی لەگەڵ دەکەم دەبینی یەک شەو لەوێ یان نایکاتە دوو شەو بێزار دەبێت دەڵێ وەرە بمبەوە یەکسەر بەدوویدا دەچم هەڵی دەگرم و دەیهێنمەوە یانی لێکنە من زۆر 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 ئاسوودە و مورتاحە. یانی ئامادەشی تاوەکو تەمەنت ماوە هەر لەگەڵ تۆیا بێ و خزمەتی بکەی؟ هەتا ئەمن بمێنم نەک چاوم لێ بێ هەتا ئەمن بمێنم خزمەتکاری بیمە هەتا بمێنم.